خۆشەویستان سڵاوتان لێبێ بەیانیتان باش هیوای تەندروستیەکی باش هیوای ئەوەی کە ئەم کەش و هەوایە بێتە مایەی خۆشحاڵی بۆتان نەوەکو گرفتان بۆ دروست بکات ئەزانین ئەمڕۆ هەموومان کە بەیانی ئەوەی کە زوو هەستاوین و کارمانەی و هاتوینەتە سەر کارەکەمان لە ماڵەوە هەندێک لەوانەیە گرفتفی ئاومان بۆ دروست بووبێ لەبەرەوەی کەش و هەواکە زۆر زۆر ساردە ئاو بەستوێتی لە نێو ماڵەکانە و هەمان کاتیشا کە یتە دەرەوە بۆ ئوتومبێلەکەت لەوانەیە کۆمەڵێ ڕێنمایی سەرەتایی هەیە خۆمان بتوانین جێبەجێی کەین بۆی گرفتمان بۆ دروست نەبێ لەبەرەوەی کە لە شەوە پلەکان زۆر زۆر دابەزینی بەڵێ بەخۆیەوە ناقس بوو. بینیوە بەتایبەتی لە ژێر سفریشەوەیە بەڵێ. ئەمە واکا کە بەستن ڕووبات کە ئەزانین بە تەنکی سەربانمان ئاو لە بەلوعەکان نایەتە خوارەوە کە ئەمەش لەوانەیە پێویستیەکی زۆر گرنگی ماڵان بێ بەڵام زۆر جاریش یەیتە ناو ئوتومبێلەکەت بتوانی چێکێکی ئوتومبێلەکەت بکەی لەوەی کە بزانی ئوتومبێلەکەت ئاوەکەی نەیبەستووە ئەوانەی کە ڕێنمایی ئوتومبێلێن زۆر جار باسی وەکەن ئەنتیفرێز بێ کێشەی نییە بەڵام ئەگەر ئاوی ئاسایی بێ لەوانەیە بەستبێتی ئەمە لەوانەیە زۆر جار لەگەڵ ئیشپێکردنی کۆمەڵە گرفتت بۆ دروست کا یاخود هەندێک کەس هەیە ڕاستەوخۆ ئاوەکە بە جامی سەیارەکەیا ئەمە ئەیبەستێ لەوانەیە ئەمەش گرفتێکی کەبێت لە یەکێکی تر لەوانەی کە لەم ڕۆژەیە کە تۆ بتانی بۆی گرفتی بۆ دروست نەبێت تا چیتە کارەکەت ئەمانە کۆمەڵێک بابەتن کە ئێمە لەم ڕۆیە کە پلەکان زۆر زۆر دابەزیون سەرمایەکی زۆر زۆرە بە تایبەتی ئێمەش لە بناری گۆیژەین هەر بەیانی کاتم بەڕاستی دەسم تەسی بوو ئاڵێ دەستی تەسێ جلەکانم بەم دەسە بوو ئەم گۆڕی ئەمو نەوەک لێم بکەوێتە خوارەوە یانی زۆر زۆر سارد بوو بەڵام ئیتر کاتی خۆشیەتی زستانە ئیترە بێ ئەو کەش و هەوایە ببینین ئەوەی جێگەی خۆشحاڵیە سەحەرە بینی دوێنێ کە ئاماژەی پێدرا لە میدیاکانیشا بۆ یەکەمین جارە لە شاری کەرکک ئەمڕۆ بەیانیش کرایە پشوو لە نێو خوێندنگاکانە بەفر باریوە و و ئەمەش وای کردووە کە لە چەند ساڵی ڕابردووە لەوانەیە ئەو ناوچەیە بە هیچ شێوەیەک بەفر نەیگرتبێتەوە بۆیە لە تەواوی هەرێمی کوردستان و ناوچەکان زۆربەی بەفر گرتوێتیەوە و لێرەش لە سلێمانی دوێنێ هەتا ئێواران درەنگیش هەر پروشەی بەفری هەبوو، ئێستاش دەیبینی چیای گۆیژە و ئەسمەر لە پشتمانەوە تارایەکی سپی پۆشیوە. هیوادارین ئەم بەفرە بێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەکمان و ئەوەشی زۆر زۆر گرنگە من هەموو کاتێک لە پێرەوە ئەمە دووبارە ئەکەمەوە ڕێنمایی هاتوچۆ بەڕێوبەرایەتی هاتوچۆ بە تایبەتی هاوڵاتیان بە گەشتیارەکانەوە یاخود بەو کە هاوڵاتیانەی ناوخۆی خۆمانەوە کە سەردانی بناری گۆیژە ئەکەن ئەزانین ئێوارەی قەڵەباڵغیەک بەم شەقامەی دەباشانەوە دیارە لە ژێر ڕێنمایەکانا بن گەنجەکانمان با سەرکێشی نەکەن بەو ئۆتۆمبێلانەی کە هەیانە چونکە دواجار گرفتی لێکەوێتەوە لەمڕۆ بەدواوە شەقامەکانی تر ئەیبەستێت کە هیوادارین هەموومان ئاگامان لە خۆمان بێ و لە ژێر ڕێنمایەکانا بین چونکە ئەوان لە پێناوی ئێمە و سەلامەتی ئێمەیان لەوێ وەستاون بتوانین سەرپێچی نەکەین. بێگومان لە هەمووی گرنگتر ئەوەیە لەم ڕۆژانەیە ئاگامان لەوە بێت کەسانێک خزمەکان با با بڵێین خەمبار نەکەین ئەوانەی لە ماڵەوە چاوەڕێمانەکەن با با بڵێن بێ هیوایان نەکەین هەواڵی ناخۆشیان پێ ناین کەشەکە لەخوا بەزیا بێ کەشێکی خۆشە و تەنیا یەک گرفتی هەیە ئا ئەم کەشە سەری لە ڕووەکەکان تێکداوە ئەوە زۆر جار سەرکۆ با دوێنێ هەندێک لە هاوڕێیانم باسی ئەوەیان ئەکرد ئەیانوو ئەم بەفرە ئەموت کاک زۆر بەسوودە یانی وەکو سەرچاوەی ئاوی ژێر زەوی ئاوی سەر زەوی بۆ وەرزەکانی تر ئێمە سوودی لێ بینین وتیان نەخێر لەگەڵ ئەوەشا زۆر زەرەری یاوە لە کۆمەڵێ درەخت بە تایبەتی درەختی چوالەیان وتیان ئیتر تەواو گوڵی گوڵی پێوە گرتووە نامێنێ ئەمانە زەرەرێکی گەورەیە و کۆمەڵێ درەختی تریش کەواتە ئیتر ئێمە پێنینەی چیەوە پێنینەی وەرزی بەهارەوە بەرەو دوای ئەوەی ئەخر کە ڕێ خۆی پێش ئا ئەم بەفر بارینە باشە ئەها فەترێک هەوا چەند خۆش ببوو بەڵێ. یانی وابوو گوڵ سەوز ببوو عەرز شین ببوو هەر من چووم بۆ بارانە باری شارەزوور بۆ لەگەڵیا. ئیشکردن لەگەڵ هاوڕێیانم کاک سەنگەرم لەگەڵا بوو یانی وەختی سەیران هاتبوو جیا سەوز ببوو یانی کەش و هەوا ئەخە خۆش بوو. کێشەکە ئینجا ئیتر ئا ئەم سەرمایە کە لێی ئەیا ڕاستە. ئەوەیە کە ڕووەک تووشی گرفت و کەواتە نەخۆشی و. بابەتی ڕووەک و نەمام کە ئیتر بەرەو چاندن و ئەوانە ئەڕۆین چاوەڕێکەین کە هەم باخەکانمان هەم جووتیارەکانمان بزانین چۆن هۆشیاریمان هەبێ بەرامبەری کەواتە جۆرەها نەخۆشی جیاوازی شێر ڕووبەڕووی ڕووەکەکانمان ئەبێتەوە، کۆمەڵێک گرفت هەیە، ئێمە وەکو هاوڵاتیان یاخو ئەو جوتیارانەی کە بەردەوام کاریان لەسەر نەمام و ڕووەکەکان هەیە چۆن بتوانن کار لەسەر ئەوکەن بە شێوازێکی زانستی نەخۆشیە باوەکان چیە ئەگەر کۆمەڵێ درەختیان هەبوو گرفتی بۆ دروست بوو چی بکەن و چۆن بتوانن دەرمانی بکەن و ئایا ئێستا کاتی ئەوەیە کە بتوانین کۆمەڵێ نەمامی باش بچێنین و بۆ وەرزی داهاتوو چاوەڕێی گەشەی لێ بکەین، ئەی ئەم سەرمایە کاریگەریەی ئەو پرسیارەش دەکەین بۆی هاوڵاتیان دڵنیا بنەوە بە میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر جەلال حەمە ساڵح بۆسکانی پسپۆری نەخۆشیەکانی ڕۆک بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە بەخێربێی فەرموو. بەڕێز. چۆنن باشن ئەم کاتتان سپاس باش. دەکەین. ئەم بانی باش کاتتان دکتۆر باش باشن بەخێر بێیت باشە باشن بەڕێزت بەخێر بێیت خۆشحاڵ باشن بووین بە زۆر ئامادەبوونت سپاس بەخێر دکتۆر بێیت گیان دکتۆر زۆر بەخێر سپاس بێیت سەرچاو خۆش فەرموو بی یاخوا فەرموو. لێرە دانیشم فەرموو. دکتۆر گیان نەئەبوو دکتۆر ئێمە ئێمە قاوە بخۆینەوە قاوەمان جەنابت خوارد نەیخۆیتەوە. بەڵێ هاوڕێیانیشم قاوەیشیان بۆ دەست توێنا. خۆش بێ وەڵای نۆشی گیانێ بێ. ئەزیەتیان کێشا. دەست نۆشی خۆش. گیانە. دکتۆر تاکو سەرکۆ پرسیارەکاکە ئەگەر قاوەکە زۆر گەرمیە جەنابت نۆشی کە فەرموو. زۆر باش. ئێ زۆر زۆر سەرکۆ. بەخێر بێی دکتۆر. خۆش بی یاخوا زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت. پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵ ئەم کەش و هەوا سەرمایە با من لەو پرسیارەوە دەست پێ بکەم کە لای بەڵێ. هەموومان بووە بە پرسیار ئەم بەفرە زیانی هەیە بۆ درەختەکانمان بە تایبەتی درەختە بەردارەکان؟ بەڵێ بەڵێ. چۆن دکتۆر؟ بەڵێ زیانی هەیە ئەمە ئەڕوا یانی؟ بەڵێ بەڵێ ئێستا خەڵک بەڵێ بینەرمان. بەڵێ. ئا وەڵا زیانەکەی لەوەیە پلەی گەرما زۆر دابەزێ بەڵێ. دارەکان بە شێوەیەکی گشتی تا ڕادەیەک تەحەمولی بەستنەکەن یعنی تا ناقز یەک ناقز دوو بە جۆرێ دار فەرقی هەیە لە دارێکیشەوە بۆ دارێکی تر بۆ نمونە زەیتون هی ناوچەکانی دەریای سپی ناوەڕاستە زۆر تەحمل ناکە بەستنی زۆر بەڵام ئەگەر ئاواکو ئەم ڕۆژانە ناقس پێنج و ئێستا لە ناو شاری سلێمانی ئەمڕۆ ناقس پێنجە لە لەو لە بڵێن لە لادێکانە یا لە شوێنە کشتوکاڵەکانە ئەچێتە ناقس دە و ناقس حەوت و تا ناقس دەش بە تەئکید زیانی ئەبێ باش بەڵام کاتێ لەگەڵ ئەوەشا سوودێکی زۆری هەیە ئەو هەموو مێرووە زیان بەخشانە ئەو هەموو نەخۆشیانە قۆناغی متبوونی زۆرێکی لە ناوەچێ یعنی سوودیشی هەیە و زیانیشی هەیە باش کاتێ من بۆ دکتۆر خۆم جەلال باخم هەیە پار پار نە پێرار وەڵا پار باش بوو پار لە مەجموعی 20 زەیتون باوەڕتان بێ پانزەی وشک بوو بەڵام دوایی هەڵیایەوە هەر بەشە سەوزایەکەی وشک بوو بوو ڕەگەکەی زینگوو بوو لە ژێر ئەرزا هەڵیایەوە بەس ئیتر ئەوە تا گەورە ئەبێت و دیسان تا بەرەگرێ ئەوە زۆری پێچێ بە تایبەتی زەیتون ڕوەکێکی هینە چۆنەڵی بەتەمەنە چەند ساڵێکی تا بەرەگرێ ببورە من لە سەرەتا نەمزانی ڕاستەوخۆیە هەر سپاسێکم نەکردن یا شتێک لەم بابەتانە ئێمە سپاسی سپاسی جەنابت ئێوە دەکەین. بینەرانیش دەکەم یانی ئەوە تۆزێ دواش کەوت بەس نەمزانی ئەومزانی جارێ کاتی قاوە خواردنەوە هەیە. ئەتوانی ئێستاش ئێستاش دکتۆر کاتی گیان قاوە بەدەم خواردنە. پرسیارەکانی ئێمەوە دکتۆر جەنابت فەرموو خەمی ئەوە مەخۆی قاوە تۆزێک گەرم بێ خۆشە بیخۆیتەوە نۆشی گیانە بێ دکتۆر جەلال بەڕێزت کاتە باست کرد وتت ئەو درەختانەی هی ناوچەکەی خۆمان بێ بەرگەی ئەم سەرمایە ئەگرن بەڵام کێشەکە ئێستا لەوایە من و سەرکۆش باسمان کرد کە هەوا فەترێک پێش ئێستا زۆر زۆر خۆشی کردبوو عەرز شین ببوو درەخت گوڵی گرتبوو چرۆی زۆر کردبوو ڕاست. ئێستا ئا ئەم سەرمایە لە پڕا هاتووە ژێر سفر ئەمە هیچ گرفتێ بۆ درەخت و بۆ ڕوەک دروست ناکا وەڵا بە بۆ نمونە تەئکید. توشی نەخۆشیان ناکا؟ بە دڵنیاییەوە کاریگەری ئەبێ بەڵام ئێمە باسەکەمان ئەوەی کە دوێنێ بە تەلەفۆن لەگەڵ ڕۆزەخانە باسم کرد وتم ڕاستی دەوێت من زۆر بابەتی ژینگەیی پسپۆر نیم تایە بەڵام باسی ئەومان کرد ئەم وەرزە چی بکرێ بۆ دارەکانمان تاوەکو بیپارێزین لە نەخۆشیەکان و لە دەردە کشتتوکاڵەکان بێگومان دکتۆر ئێمەوە باسە سەرەکیەکەمان ئەمە ئێستا کاتێتی باسی کەین باشە و باشتر وابوو لە مانگی دوانزەشە ئەوە هینێکی وا هەبوایە بەرنامەیەکی وا چونکە ئەو کاتەش هەندێ شت هەیە بکرێ بۆ ئەوی دارەکانمان و کشتتوکاڵەکانمان بۆ ساڵی ئایندە بۆ وەرزی داهاتوو بپارێزین لەو نەخۆشی و ئافاتە کشتتوکاڵیانە بەس ئێستش نەچووە ئەکرێ هەندێ ئیجرائات پاش هەفتەیەکی تر دوانی تر بکرێ ئەگەر باسی کەین شتێکی خراپ نییە. دکتۆر باشە. چیان و بۆ بە بکرێ؟ شێوەیەکی هەر نەوعەمما واش باسیەکەم کە جوتیار کشتیار سوودی لێ بینن یعنی ئاوا باسی دەرمانەکانەکەم باسی باش. کارە کشتوکاڵیانەکانەکەم چی بکا باشە لەم وەرزایە و چی بکا دوای ئەوە چی بکا باشە حەزەکەم باسی ئەوە بکەم بۆ ئەوی فعلا چەند کاتێتی یعنی ئێ باشە ئێستا کە کاتێتی با باسی کەین با سەرەتا لەوە دەست پێ بکەین دکتۆر ئێستا بینی هەندێک لە جوتیارەکانمان بە تایبەتی ئەوانەی کۆمەڵە درەختی بەرداریان هەیە ئەو درەختانەی کە بەردارن بەڵێ. ئەیانەوێ ئەم درەختانە چرۆکانیان یاخۆ ئەم درەختە تووشی گرفت نەبێ باسی سەرمامان کرد ڕووبەڕووی نەبێت یاخۆ بەڵێ. نەخۆشی یەکەم شت کە ئەیکات درەختەکە داپۆشێ ئەم درەختە داپۆشێ بەڵێ. ئیتر بە لایلۆن بێت یاخو بە چەند شێوازێکی جیاواز بێ بۆی کە ئەم درەختە نە سەرما کۆمەڵێ شت ڕووبەڕووی نەبێتەوە با لەمەوە دەست پێ بکەین بەڵێ. ئەمە ڕێگایەکی تەندروستە بۆ پارێزگاری لە نەوەڵا. درەختەکان؟ ئەی ڕێگا تەندروستەکە چیە؟ باش نییە ئەزانی بۆ؟ کە دایپۆشێ یا بە گوێنی ئەم گوێنی شەکرەکە لە قەدەکەی ئاڵێنن ئاڵێنێ ئاوە چێتە ناویەوە ئەی بەستێ ئەوێ بە سەوەڵ زیاتر زیانی بەرەکەوێ و ئەو سەوەڵە نایکاتەوە بەس ئەگەر بەتاڵ بێ ینی ڕوود بێ دارەکە بەخۆی ئەو بەفرێ لەسەرێتی ئەتوێتەوە وشکە بێتەوە ئەمن بۆخۆم کردیشم بەس دوایی پاش هەفتەیەک لێم کردەوە دارەکانم فعلەن پێچام بەڵام ئیتر ناڵێم من ئەوە پسپۆری من نییە پسۆرەکەی من نەخۆشەکانی ڕووەکە برادێک هاوتی وەڵا ئەوە غەڵەتی کردو ئەوتم کرێکارێکم هەبوو وتم بڕۆ هەمووی لێ بکەرەوە ئەوە تێمان پێچا بوو ئەمان ئەوتی باش نییە چونکە فعلا قسەکەشی معقولە ینی ئێمە نای پێچین ئاوە چێتە ناویەوە بینی دارەکە و بینی گوێنێکە ئەبێتە هۆ سەوەڵ سەوەڵەکەش لەویا بە زەحمەت ئەتێتەوە بەس ئەگەر بەفرشی لە بەسەر بێ یا ئاویشی پێوە بێ بخۆی وشکە بێتەوە و زیانەکە زۆر کەمترە بێ یعنی کە سێرم کرد ڕاستیش دەرچوو دوای ئەوە بۆم دەرکەوت کە ڕاستە لەبەر ئەو پێچانی باش نییە بەڵام لە هەندێ وڵات چیەکەن تەوانستانی ئەو وڵاتانە خۆ دەیزانی دولی ئسکەندناڤی و ئەوروپا هەمووی ساردە ئەوان ئەو جۆرە variety انە بەکارێنن کە تەحەمولی سەرمای زۆرەکە بە تەریقەی breeding یعنی تەربیە بە تەریقەی هەندەسەی وراسی یعنی ئەندازەی بۆماوەیی بەم ڕێگانە ئەتوانن دارێک نەمامێک یاخود بڵێن سەوزەیەک یا میوەیەک بەرهەمێنن ئەتوانێ تەحەمولی ئەو سەرما زۆرە بکە ئەمە یەک دوو هەندێ هینیش هەیە ئیتر ئێمە نازانم لای ئەمە نییە بەو شێوەیە بەڵام هەندێ جار دارەکان ئەرژێنن بە بە مادەیەکی وەکو مۆم ئەو مۆمە جۆرە ینی چینێک دروست دەکا سەرما بەر دارەکە ناکەوێ و زەری پێ ناگا بەس ئەوە هەم یەکەم لای ئێمە نییە دووەمیش ئەگەر هەیش بێ بەڕاستی لە ڕووی ئابووریەوە زۆرەکەوێ لەبەر ئەوە جوتیاری ئێمە ئامادە نییە ئەو پارە زۆرە سەرف بکا خۆی بەروبوومەکەی هیچ ناکا جاری وا هەیە بێزارە بێ هەر فڕێشی هەیە ئەنجا وەرە پێی بڵێ بەعزێ مەوادی مەوادی شێوە مۆم و ئەمانە بیتوێنێتەوە بیڕژێنێ و تەبقەیەک ینی چینێک دروست کا بەسەر دارەکەوە تەکلیفەی زۆرە ینی تێچوونی زۆرە لەبەر ئەوە لە ڕووی ئابووریەوە مەعقول نییە بەڵام ئەو وڵاتانە شتیان تێچوویەکی زۆری ئەوێت دکتۆر لەوانەیە جوتیارێک نەتوانێت ئەو بابەتە هەڵبژێرێت بەڵام شتێکی وا دەست خۆش بێ بۆ ڕوونکردنەوە لەسەر ئەو بابەتە بۆی کە بچینە سەر ئەو بەشە سەرەکیەی کە بەڕێزت خۆت باسیەکەی نەخۆشیەکانە لەم ساڵانەی دواییە دیارترین ئەو نەخۆشیانەی ڕووبەڕووی ڕووەکەکانە بنەوە درەختەکانە بنەوە چین دکتۆر؟ وەڵا نەخۆشی زۆرە بەس ئەبێ ئەو خاوەن باخە خۆی زانیاری هەبێ ساڵانی پێشوو چی هەیە لە چەند ساڵێک لەمەو پێش کشتوکاڵی هەڵەبجە داوایان کرد کە وتیان جوتیارەکانی بۆ کۆکەینەوە هەموو هەڵەبجە هۆرامان باسی ئەوەمان بۆ کە چی بکەین چ دەرمانێ بڕێژین وتم ئەو سوالە غەڵەتە ئەسڵەن ئەبێ ئەو کەسە بزانێت چی هەیە تا بزانێت چی دەرمانێک ئەڕێژێ من بۆ خۆم ئێستا باخمەیە ئەزانم چیم هەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشانەیە هەن دۆکەیە دۆکەش دوو جۆرە، دۆکەی سپی، دۆکەی کوڵکنە. دوای ئەوە نەخۆشیەکانی پەڵەیە، نەخۆشیەکانی ڕەگە، ئەمانە کۆمەڵی ئەنجا مێرۆ زیان بەخشەکانە، وەکو شیرنە، وەکو هەندێ نەخۆشی تر، شتەکەی پێڵێن بەقل متەڕز، نازانم بە کوردی چی بێ ناوی بنێن چی، سنی سنی هێڵدار ممکنە شتێکی ئاوا تەعبیرێکی وا مەعقول بێ ئەمە زۆر ئەیا لە هەرمێ و لە سێو و لە هەندێ بەروبوومی تری کۆمەڵەی سێو کۆمەڵی سێو سێو هەرمێ و بەهەیە و لەگەڵ گۆیژە ئەمە ئەم چوارە پیاوان کۆمەڵی سێو ئیتر ئەمانە زۆر بە خەستی لێیە ئیتر ئەم نەخۆشیانە تقریبا زیاتر باوە دۆکەی سپی دۆکەی کوڵکنە نەخۆشیەکانی پەڵە یا نەخۆشەکانی ڕەشبوونەوە لاڕەشەی دار ئەوە زۆر باوە ئەنجا مێرۆکان شیرنە بۆ نمونە هەروەها کرمی ناودار ئەوانە هەمووی یەکێکن لە بڵێن دەردە کشتتوکاڵێ سەرەکیەکان و زۆر باخ و زۆر شوێن پێوە ناڵێن بەڵام ئیتر ئەگەر باس کەم حەزەکەم باسی ئەوە بکەین چۆن عیلاجی ئەمە بکەین چی بکەین لە وەرزا ئێستا کاتە چیان بۆ بکەین دکتۆر چیان بۆ بکەین ڕاستی دەوێت پێش ئەم پرسیارە ئەبوایە لە مانگی دوانزە بڵێین فەلاح جوتیار چی کردبێ؟ یەکەم هەڵپاچینە. هەڵپاچین تەنها بۆ مێو ناکرێ بەداخەوە جوتیاری ئێمە وا ئەزانێ بەس مێو هەڵپاچینی ئەوێ. هەموو دارێک هەڵپاچینی ئەوێ. هەڵپاچین بۆ چی ئەکرێ؟ بۆ دوو بۆ بۆ دوو مەبەست. مەبەستی یەکەم بۆ بۆ ئینتاجییە بۆ بەرهەمە بۆ رێکخستنی دارەکەیە. مەبەستی دووهەم بۆ ئەو ئافات و نەخۆشیانەی پێوەیەتی بیبڕین و یا ئەو لق و پۆپانەی کە وشک بووە بیبڕین و هینی کەن. یانی یا بیسوتێنین ئەگەر ئەو کەسە سووتانی پێ باشە وەلو سووتان باش نییە ینی ژنگەیەکان ئەڵێن نابێت لە باخە شت بسوتێنرێ بەڵام ئەگەر ئێسم بۆ خۆم نایسوتێنم چی لەکەم چاڵی گەورەم کردووە و ئەو هەموو گەڵا و گوڵ و هەموو یەکەمە چاڵە و ئەبێتە کۆمپۆستێکی باش باوەڕتان بێ ساڵانە تا نیو تەن من کۆمپۆستم هەیە و هیچیشی تێناچێ پارەی تێناچێ بەس کرێکارێ چەند ڕۆژێک ئیشەکا و ئیشەم بۆکە. دکتۆر هەر ئەیکەی بە ژێر خۆڵەوە ئەیکەم بە ژێر خۆڵەکەوە ورد ئیتر قاوەی ئەبێ ئەبێتە پەینێکی ئۆرگانیکی ئەندامی بە سوود و لە عەینی کاتیشا ئەو ئافات و نەخۆشی و هینانەش نەجات بێ لە دەست. یانی دواجار ئەتوانی بەکاری بێنی بەڵێ تۆ بۆ درەختەکان؟ ئە بەڵێ بەڵێ دوایی یێن ئەیخەینە ژێر درەختەکان یا یا بە شێوەیەکی گشتی یا بۆ هەر دارێک تەبعەن بۆ مەعلوماتی ئێوە درەخت وشەیەکی کوردی نییە فارسیە ئێمە ئەڵێن دار ناڵێن درەخت لەبەرەوە درەخت وشەیەکی کوردی نییە بڵێ دار دار و ئەڵێن دار و درەخت بەس ینی ئەوانەی لە ڕووی زمانەوە شارەزان ئەڵێ درەخت وشەیەکی کوردی نییە ئەڵێن دار کوردیە با بێنەوە سەر بابەتەکەی خۆمانەوە پێش ئەوەی بێمە ئێرە باسی درەخت دەکرد بەو برادەرەم وتمەوە کاکین دەڵێ درەخت بەس درەخت کوردی نییە المهم ئەو شتانەی کە هەیە ئێمە کۆی کەینەوە ئیجرای دووەم چییە؟ کێڵانە کێڵان زۆر شتێکی باشە مەفروزە پێویستە جوتیار کشتیار طبعا ئێمە جوتیارمانەیە و کشتیاریشمانەیە جوتیار مێنەکەی کشتوکاڵە بەس کشتیار مێنەکەی کشتوکاڵ نییە ئیشەکەی کشتوکاڵ نییە پیشەکەی بەڵکو ئیشی تریە لەگەڵ ئەوەشە زەراعەتی ژەکا و کشتوکاڵی ژەکا ئەوە کشتیار یعنی ئەبێ بیکێڵن کێڵان ئەو گەڵا و گوڵ و هینانەی ئەو بەر و هینانەی کەوتۆتە زەویەکە کە ئەی کێڵی ئەیخێتە ژێر زەویەوە یەکەم ئەبێتە مادەێکی خۆراکی بۆ ڕووەکەکان، دووهەمیش ئەو نەخۆشی و ئافاتانەی پێوەیەتی دەردەکان و ئەچێتە ژێر زەوی بە عومقی پێنج سانتیمەتر یا زیاتریش. یعنی ئێمە بە تیرێ دوو نیشانێشکێنین هەم نەخۆشەکەشمان دفن کرد لە ژێر ئەرزەکەیا و لە هەمان کاتا مادەیەکی خۆراکیشمان بەخشی بە زەوێکە. برادەرێک لەو شارباژێرە هینی ڕەزی مێوی هەبوو وتی دکتۆر جەلال نەخۆشیەک بڵاو بۆتەوە یەک هێش و ترێم بە سەلامەتی دەرنەچوو وتی ئەسڵەن هەر هەر وازم لێ هێناوە لەگەڵ چین بووە باخەکەی لەو شارباژێرە سێرم کرد و وتم وەڵا بێ ئێمە ببێنە تاقیگە بینیکەین پشکنینی بۆ بکەین دوایی دەرچوو وتم ئەمە ئەمساڵ ئەوە تازە هیچ ڕەزەکەو تێکچوو بەس بۆ ساڵی ئایندە تۆ ئەتوانی تراکتۆرێکی بچوک بکڕی وتی ئەی بۆ نا بە پێنج وەرەقە تا شەش وەرەقە ئەبێ بیکێڵی ئەو گەڵایانەی کە توش بوو ئەیخەیتە ژێر زەوێکەوە بۆ ساڵی ئایندە ئیتر تەواو نەخۆشیەکە نامێنێ فعلا کردی و ساڵی ئایندە وتی وەڵا نەما نە دەرمانی پێوە کردو جا دەرمان یعنی پارەیەکی زۆری پێیە لەوانەیە خراپ بەکاری بێنی توش ژەهراوی بوون بوو بێ لەوانەیە ژینگە پیزەکە هەوا پیزەکە خاک پیزەکە ئاوی ژێرزەوی پیزەکە خۆ دەرمان پێوەکردن ئەوەنە شتێکی باش نییە مەگەر لە ناچاریە لەبەر ئەوە ئەمەی کە وتم کێڵان من بۆ خۆم کردومە بیکێڵین ئەو گەڵاوشتانە ئەچێتە عمقی قوڵایی پێ تا دە سانتیمەترەوە ئەو نەخۆشیە ئی نەکەین یعنی دفن چی پێ بڵێن بە کوردی دفن یعنی ئەخێنە ژێر زەوێکەوە لە هەمان کاتیشا بێتە مادەیەکی خۆراکی ئەمە ئەبێ بکرێت لە کەیان مانگی دوانزە ئەنجا ئێستا چی بکەینەوە ئێستا ئێمە لە مانگی کۆتایی دوواین و ئەچین بۆ مانگی سێ لە دوای نەمانی ئەم سەرما زۆرە هەفتەیەکی تر دە ڕۆژی تر پێویستە ئەم ئیجرائاتانە بکرێن ئەم کارە کشتتوکاڵیە بکرێن ڕژاندنی هەندێ دەرمان چونکە ئێستا دار هیچی پێوە نییە ئەمە تەمان ئەم قسەیە بۆ سەوزە ناڵێم ئەوەی تەماتە و خەیاری هەیە بۆ ئەو نییە. بەس بۆ داری بەران. ئێستا ئەکرێ دەرمان بەکار بێنێ بۆ نموونە بۆ کەڕووەکان کە زۆترین نەخۆشی ڕووەک کەڕووە. 70% ی هەموو نەخۆشیەکانی ڕووەک نە لە کوردستان و لە لە هەموو عالەمە لە هەموو جیهانە 70% ی هۆکارەکانی نەخۆشی ڕووەک کەڕووە. ئەنجا دوای ئەوە بەکتریایە و ڤایرۆزیە و فایتۆپلازمایە و نیماتۆدە و ئەوانی تر. ئەکرێ ئێمە دەرمانێک بەکاربێنین دژی ئەو کەڕوانە. زائیدەن دەرمانێکی گشتی بەکاربێنین دژی مێرووە زیانبەخشەکان. زائیدەن مادەیەکی زەیتی هەتا ئەم دوو دەرمانە بە چەسپ بکا بە دارەکانەوە. ئەو مادە گشتیەی کە بەکارئێنرێ بۆ نەخۆشیە کەڕوینەکان ئێستا لە بازاڕا هەیە بەڵام با سەرچاوەی دەرمانەکە مەعلوم بێ. بزانێ هی کوێ چ وڵاتێکە چ کۆمپانیایەکە هەنێ لەم دەرمانانە یانی ئەمەی لە بازاڕ قەدەغە من کراون. کاتی خۆی چەند جارێک وتومە چی بکەین بۆ ئەوەی کێشەی دەرمان چارەسەر کەین چەند سیمینارێکم کردووە لەسەر ئەوە بەڵام ئیتر ئەبێ لە سەرچاوەیەکی باوەڕپێکراوە بێ دەرمانێکی باش بێ لە وڵاتێکی مەعلوم بێ لە مەسەلەن ئیسپانیا، ئیتالیا، سویسرا، شەرەکەی سنجنتا، شێڵ، سیباگایگی جارا ئێستا پێڵێن سنجنتا. کاتە دکتۆر ئیشەڵا لەگەڵ کەسانی پسپۆڕا ئەو دەرمانەی لە بازاڕا هەیە ئێستا پێ ئەڵێن copper hydroxychloride ئەمە دەرمانێکی گشتییە یعنی بۆ زۆربەی زۆری کەڕۆکان سوودی هەیە. ئەیکوژێ مەبەستم لەوەیە ئەمە ئەمە دەرمان ئەمە بۆ بۆ کەڕووەکان بۆ نەخۆشیە کەڕوینەکان هەروەها بۆ هەندێک بەکتریاش عینی کاتە کاریگەری سەر بەکتریاش copper hydroxychloride ئەمە ناوی دەرمانێک ناوی کیمیاوەکەیەتی ئەنجا لە بازارە ناوی تیجاری هەیە ناوی ناوی تری هەیە ئەوە نازانم ئەنوا ئەشکال هەیە هەر کۆمپانیاک و ناوێکی خۆی لێنێ ئەمە ناوی کیمیاویە copper hydroxychloride زائیدەن دەرمانێکی گشتی بۆ مێرۆ زیان بەخشەکان وەکو ئێستا ئەمە هەیە لە بازارە و دەستەکەوێ شتێک بازەکەم کە بازار هەبێ و دەستکەوێ alpha cypermethrin alpha cypermethrin ئەمەش بۆ زۆربەی زۆری مێرۆ زیان بەخشەکان باشە بە شەرتێک سەرچاوی یەعنی مەنشەئی دەرمانەکە مەعلوم بێ نەک نەزانی لە کوێوە هاتووە بازرگان هێناوێتی نازانی لە سین هێناوێتی لە هیند هێناوێتی لە ئێران هێناوێتی لە توران هێناوێتی نازانێت لە کوێ هێناوێتی بەڵام دکتۆر بەڕێزت دەتوانی ئەو دەرمانانە جیاکەیتەوە بەڵام ئێستا گەر جوتیارێکی بەڕێز بینەری ئێمە بێ وەڵا هەندێ جار منیش ناتوانم جیاکەمەوە. ڕاستەکەی جوتیارێکی بەڕێز ئێستا بینەری ئێمە بێ لەوانەیە هەر ناوەکە نەتوانێت لەبەرکات لەوەی کە بزانێت دەرمانەکە جیاکاتەوە بەس دەتوانێت بڕوا لێ بڵێ من کێشەیەکی وام هەیە باسی چەند نەخۆشیەکە کرد کە بۆ نمونە ڕوبەڕووی ئەم دارانەی ئێمە ئەبێتەوە باشە چۆن بتوانێ ئەم جوتیارە بزانێ ئەم دارەی ئەم لاڕەشەیەتی ئەم دارەی ئەم پەڵەیە گرتووە ئەم دارەی ئەم کۆمەڵێ بە چییە جیای کاتەوە بە چیە جیای کاتەوە ماوەیە لەمە وێش سمینارێکم کرد بۆ کۆمەڵێ ئەندازاری کشتتوکاڵی لەو هۆڵەی ئەمەی پێ ئەڵێن کارگەی کلتوری ئەلێ تقریبا 50 کەس ئامادە بوون چەند ڕێگایەکم دانا بۆ ئەوەی یەکەم ئەکتیڤکردنی مەڵبەندی تۆژنەوەی کشتوکاڵی لە بەکرەجۆ. بەڵێ. دووهەم، لقە کشتوکاڵیەکان دەورەیان بۆ بکرێتەوە، بە تایبەتی ئەوەی لە پاراستنی ڕووەکە هینیە. سێهەم، کۆمەڵێ شتم وت بەڕاستی لەوانەیە ئێستا مەجالی ئەوە نەبێت زۆر بخایەنێ قسەکە. لەبەر ئەوە ڕازەکەی جوتیار خۆی ناتوانێ بەڵام جوتیار غەڵەتەکا ئەچێتە دوکانێکی دەرمان فرۆش ئەڵێ شتێکی وام هەیە و ئیتر ئەو تەبعەن ئەو دەرمان فرۆش حەقی نییە شتێکی هاتێ و لەوانەیە سوودیشی نەبێ و نەک سوودی نەبێ لەوانەیە زیانیشی هەبێ لەبەر ئەوە جوتیار ئەبێ بچێتە شوێنی تایبەت پرسیار بکە ئەنجا ئەبێ ئەو دەرمانەش کە ئەو شوێنە تایبەتەمانەیە دکتۆر ناڵم مەڵبەندی تۆژینەوەی کشتتوکاڵی ئێستا لە لە سلێمانی هەیە لە گەرمیان هەیە لە ڕانیە و قەڵازیە نازانم لە کوێ لەوانە هەیە لە ڕاپەڕین ناوچەی یانی هەیە بەڕاستی ئەمجا ئێمە ئەبێ هەندێک ئەندازیاری کشتتوکاڵی ئێمە هین پێ بکەین یعنی دەوران پێ ببینین خولیان بۆ بکەینەوە خولی ڕاهێنان ئێستا ڕێگای تازە هەیە بۆ دەست ناشانکردنی بۆ دەست نیشانکردنی ببوورە تۆزێ قورگیشم تاو نییە لە دوێنێەوە یعنی ڕێگای تازە هەیە هەندێک لەو ڕێگانە لەو سمینارە باسم کرد. ئەکرێ دارەی کشتوکاڵ ئەمانە بکار بێنێ جیازێکی بەسیتە هەندێ شتی بەسیتە بۆ نمونە ئێستا چۆن ئێمە لە ماڵەوە فەحسی شەکرە ئەکەین ئێ strip ێکە ئاوا لێکەی و دوای ئەزانی چەنێ strip هەیە بۆ دەستنیشانکردنی ئافاتە کشتوکاڵەکان شەریکات ئێستا دروستیەکە دە ساڵی تر دە ساڵی تر یەک نەخۆشی نامێنێکەوە نەتوانین تەشخیسی کەین ئاسانە بێ جارێک تر سیمینارم کرد بۆ بەشی کەرەنتینەی کشتوکاڵی لە فڕۆکەخانی سلێمانی کا عمر ئەوان عینیش پێم وتن ئەگەر ئەکرێ ئەمانە بکڕن دوای ئەوە دەورەیەک قەیچەکە ڕۆژێ یەم دەورەیەکەینەوە و تاوەکو بەکاری بێن ئاسانە المهم کەواتە ئێمە باس چیمان کرد باسی دەرمانێکی گشتی کەرۆکانمان کرد دەرمانێکی گشتی مێرۆکان زائیدەن زەیتێکی زستانە لای دوکانەکان هەیە neem oil هەیە بۆ نمونە هەر هەر ناوێکی تر با من دەستنیشانی نەکەم نەبێ بە دیعاە بۆ هەندێ دەرمان تەمان ئەم دوانەی وتم ئەمە ناوی کیمیاویە بەس ناوی تیجاریشی هەیە وتم alpha cypermethrin دەرمانێکی بۆ مێرۆ زیان بەخشەکان باشە کاریگەری هەیە لەسەری بەڵام بە ژێر ناوی تجاری نازانم چی هەیە لە بازار بەس ناوە کیمیاوەکەی alpha cypermethrin ە ئەجا چۆن بەکارێت نەوعی ئامێری بەکارهێنەر ئەوەش ئیعتیماد دەکاتە سەر ڕووبەری باخەکە هیوا هەیە نیو دۆنمی هەیە دۆنمێکی ئەتوانێ کۆڵە پشتێ بەکار بێنێ هیوا هەیە پێ شەش دۆنمی هەیە ئەتوانێ شتێک هەیە پێڵی wheelbarrow بە ماتۆڕی هەیە و تای لە ژێرای و ئەمانە ڕەشیەکە بەم دەرمانانە دوایەوە ئەگەر زۆر مەساحی گەورەتر بێ mounted spray بە سواری تراکتۆرەوە هەیە هەیە باڵی هەیە ئەوەنە دەمەتر مەساحەیەکی زۆر ئەتوانێ بڕێژێ جا بڵێن خرتومی هەیە مەساحەیەکی زۆر ئەتوانێ بڕێژێ ئێستا لەو ناوچەی هەڵبجە و شارەزوور درۆن بەکارێن ئەوە خۆشببختانە ینی درۆن لە بواری کشتتوکالیشە بەکارێ مەساحەیەکی زۆری سە دۆنمی هەیە بە مەڕشەی کۆڵە پشت بە مانگە لێ نابێتەوە درۆن یەت لە ماوەیەکی کەما ئەو دەرمانە ئەڕێژێ و بە شێوەیەکی ڕێک و پێک و تەمان هەموو جوتیارە درۆنی نییە بەڵام چەند کەسێک ئەزانم درۆنیان هەیە یەن بەکرێ ئیشەکەی بۆکە ئەمە شتێکی باشە بەڕاستی هەرچەنە ئەویش زیانی هەیە ئەگەر ڕەشەبا بێ ئەو دەرمانە نە ئەچێ بۆ شتێکی تر لەوانەیە ئەگەر خراپ بەکاربێنرێ خاکەکە خراپ بکا ئێمە بە هەموو شێوەیەک ئەڵێین دەرمان بەکار نییە بەڵام ئەگەر ناچار بووین ئەوە ئیتر ئەکرێ بەم شێوەیە ئەوەی کە وتم بەس بۆ ئەم وەرزە کاتێک کە گوڵەکان پشکوتون چرۆکان کرانەوە چرۆی گوڵیش و چرۆی بەریش ئەو کاتە قەدەغەیە بە هەموو شێوەیەک دەرمان بەکاربێن کاتێک کە بوو بە بەر ئەسڵەن نابێت دەرمان بەکاربێنی ئەگەریش زۆر زۆر بوو دەرمانێکی ئۆرگانیک دەرمانی ئۆرگانی ئێستا شەریکات بە تایبەتی دوو وڵات ئیسپانیا و ئیتالیا زۆر باش دروستەکەن هیندستانیش وەڵاهەیەتی دەرمانی ئۆرگانیکە زەرەی نییە هەیش بێ زۆر کەمە لەبەر ئەوە ئێمە کە بەر هەبوو نابێ دەرمان بەکارێن بەداخەوە ینی خەڵک گوێ نایەتە ئەمە جوتیار و کشتیار گوێ نایەنە ئەمە بە تایبەتی بۆ بەعزێ سەوزە خەیار و تەماتە باوەڕتان بێ دەرمانی وا بەکارێنن یانی ئەگەر باس بکەی لەوانەیە بڵێ تەواو ئیتر من هیچ شتێ ناکەم لە بازاڕ دەرمانی وا هەیە پێڵێن systemic insecticide ئەمە ئەم دەرمانە هەم خۆی ژەهراوی ژەهراوی خەتەرە لە عینی کات ئەچێتە ناو بەروبوومەکەوە باشە ئەو دەرمانە بچێتە ناو خەیارە ناو تەماتەوە ناو باینجان و کوودەکەوە بەچی دەرێت دەرنایەت تا یعنی ئێمە هەمومان دکتۆر بۆ قسەی بەڕێز بێ هەموو ڕۆژی تەماتە و خەیار هەموو ڕۆژی خۆ ڕۆژ هەموو ڕۆژی تۆ زەڵاتە ئەی چۆن ئێمە دڵنیا بینەوە لەوەی کە ئەمە خواردنێکی سەلامەتە؟ وەڵاهی ئەوە quality control ئەبێ جیازێ باسی ئەوەشم کرد جیازی بەسیت هەیە هەموو فەرعێکی زراعی ئەتوانن بیکڕن جارێ لە مەرزەکانە بە هیچ شێوەیەک نابێ هیچ شتێک لە دەرەوەی وڵات خەیار تەماتە هەر میوەیەک هەر سەوزێک ئەبێ پشکنینی بۆ بکرێت تاوەکو بزانی ڕێژەی رێپێدراو چەنەیە تیایە و ئەگەر وانەبێ ئەوتر ئەو مشکلەی مشکلەی ئێمە ئەم ئەم هینانەیە ئەم دەرمانانەیە کە ئەیهێنن و یاخود ئەم بەروبانەیە کە لە دەرەوەیەت و حتا ئەوەی ناخۆشمان با ئێمە هەر نەڵێ ئەوەی دەرەوە. ئەوانەی ناخۆشمان ناخۆشمان هەر عینی شت جوتیار پابەند نییە من برادەرێک وتی 50 خانی پلاستیکی مەیە کردووە بە خەیار مشکلەی گەورەم هەیە ئەگەر بێ سێری کەم بۆم وەڵا چوم سێرم کرد فعلا تم جارە کۆگای مەخزەنی دەرمانەکە لە کوێ وتی ئەلەویە کە سێرم کرد شانزە نوع دەرمانی هەیە چواردە نوع بەس سەمادی هەیە ئەمەی ئەیکا بە گەڵاکانەوە ئەوەی ئەیکاتە ناو خاکەوە ئەوەی بە بۆری ئاوەکە ئەڕواوە ئەوەی نازانم چی هەر کە بینیم ئەرێ وتم کاکە ئەم چییە ئەمە چی ئەمە هەموو دەرمانە تی وەڵای من خۆ من لێی نازانم ناڵێم ئەمە کشتیارە جوتیار نییە وتی برادەرێکم هەیە ئیشرافەکە وتم کێ وتی وەڵا میسرێکم گرتووە بەکرێ مانگی ملیۆن و ڕوبعێکی شاتێ و خواردن و خواردنەوەش بەلاشە و خانوویەکیش بۆ خۆی لەوێش بە بەلاش ئەژی ئەی وتم ئادەی بزانم بۆچی بەکاری هێناوە سەیرم کرد ئەو نەخۆشیانەی کە ئەو ئەڵێ هیچی تیا نەبوو باوەڕتان بێ بایی 6 ملیۆن دینار دەرمانم پیا ناردەوە وتم ئەگەر ئەم زەرعەتەی تۆ ئەم خەیارەی تۆ ئەگەر هەرچێکی لاوە من مەسولم لێی دوای پاش مانگێ وتی دکتۆر جەلال من زۆر مەمنونم ئێستا فعلا ئەو خەیارەکانم هەر پێ ناکەنێ سەوز و جوان و مشکلەی نییە و دکتۆر کێشەکە وای دواتر ئەم دەرمانە دەرمانەکان پیاناردەوە هەم پارەکەی هەم خیارەکەیشی خیارێکی وەڵا نەختێکی بۆ من هێناوتم نایخۆم ترسم وتی بەخوای چ پێوە نەکردووە ئەوتم ئەمە باش یعنی ئەمە ئەگەر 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 باش بەکاری بێنن خۆ دەرمان ئێمە ئێمە ناڵین وەکو ژینگە دۆستەکان ئەڵێ بە هیچ شێوەیەک نابێت دەرمان بکات ئەوە ناکرێ ینی شتێکی مستحیل ینی بەڵام کە بەکارمان هێنا ئەبێ بزانین چۆن بەکارێنین کەی بەکارێنن بۆچی بەکارێنین ئایا ئەو نەخۆشیە کە هەمانە فعلا خۆیەتی کە کە دەرمانەکەی بۆ بەکارێنی ئەو مێرۆ زیان بەخشی هەمانە خۆیەتی ئەو دەرمانەی بۆ بەکارێنین ڕێژەکەی کاتەکەی دوای ئەوە ئەم مەعلوماتانە زۆر ئەجا زۆر من سپاس. نەسیحەتێکی ترم هەیە بۆ جوتیارەکان دکتۆر بۆ یەک کشتیارەکان. دەقە ئەگەر عەزێت کێشی چەند؟ یەک دەقە یەک دەقە ئەویش ئەوەیە ئەو دەرمانانە تەسەور نەکا بەس بەس مێرۆکەی ئەکوژێ وەڵا خۆشی ئەکوژێ لەبەر ئەوە بێ دەستکێش لە دەستکە ماسک لە لووتکە عینەک لە چاوکە شتێک لەسەرکە بەدلە لەبەرکە جزمە لە پێکە دوای ئەوە کە تەواو بوو جوان دەست و دەموچاوی بە سابوون ئەشوا، کۆڵە پشتەکەی جوان جوان ئەشوا، ئەنجا ئیتر ئەو بەروبوومەی هەیە نابێ بە گوێرەی فەترەی ئەمان چەنەیە، تەمان ئەم نەخۆشانەی باسم کرد ئێستا ئەوە فەترەی ئەمانی نییە چونکە هیچ بە دارێکەوە نییە، بۆ دارەکە ئەمەی کە باسم کرد زۆر سەلامەتە چونکە ئێستا هیچی پێوە نییە. بەڵام کاتێ هاتە سەر ئەوەی کە ئافە نەخۆشەکەی هەیە و ئەمانە ئەبێ دەرمانێکی ئۆرگانیک بەکاربێنێ و ئەبێ فەترەیەک دانێ مەزان بۆ نمونە ئەمڕۆ دەرمانە ڕێژێ پاش هەفتەیەک دەرمانەیە هەفتەیەکە فەترەی ئەمانی هەیە دوو هەفتە هەیە سێ هەفتە هەیە مانگێکە ئەجا ئەو دەرمانانەی کەوا قەدەغەیە لەلایەن FAO و WHO ئەوە ناوێ بە هیچ شێوەیەک بێتە وڵاتەوە تاوان ئەمە چی ئەمە حکومەت ئەبێت وەزارەتی کشتوکاڵ دەوری ئەوە ئەبینێ نابێ ئەو دەرمانە خەتەرە خەتەرناکە ئێمە دەرمان یاخود بڵێن لە ناوبەری کیمیاوی قڕکەری کیمیاوی پۆلێنەکەین بۆ ئەم قسەیش ئاخر شت ئەڵێم بۆ چوار گروپ گروپیان زیانی نییە مەسەلەن وەکو کبریت گروپێکیان زیانی کەمە گروپێکیان مامناوەندە گروپێکیان هەر زۆر خەتەرە زۆر ترسناکە ئەمەی سێهەم و چوارەم ئێمە بە هەموو شێوەیەک نێڵین بێتە وڵاتەوە هەرچەنە مهمیش بێ دەرمانەکە لەبەر ئەوە ئەم ڕێنمایانە ئەگەر بە جێبەجێکەن شتێکی باشە ئەگەر وەڵاهی زەرە لە خۆمانین لە خاکمانەی لە ئاوی ژێرزەویمانەی لە هەوامانەی جاری وایە ئەچیتە بەعزێ شوێنێ هەر خەریکە ئەخنکێی لە بۆنی دەرمان و فعلا ئێمە چەند جار دەرچوین بۆ دەرەوەی شار جارێ چوین بۆ مەنتقەی سورداش و تاڕانیە هەر بۆنی توفۆردی ئەو ناوەی هەنگی نەهێشت بۆ ئەو ساڵە لەسەر حسابی FAO ڕۆشتین ئەوان داوایان کرد فعلا دوای وتمان کاکە ئەمە ئەمەیە ئێستا قەدەغە کراوە ناعێت بەس ئەو کاتە هەنگی ئەو مەتقەیە هەموو لەناو برد دەست من لە خۆش بێت کۆتایە هەر دکتۆر. ئەڵێم ئەڵێم دەرمان بەکاربێنین بەڵام بە لە کاتی خۆیە بە بڕی خۆیە و ئەبێ بزانین بۆچی بەکارێنین و ئەبێ لە سەدا سەد دڵنیابین ئەو نەخۆشەی کە هەمانە و ئەو مێرۆ زیان بەخشەی کە هەمانە چییە؟ دەستنیشانکردنی زۆر زۆر گرنگە. ڕاستە. من نەبێتە قسەیەک و مەتەی خۆ بکەم 35 چل ساڵە هەرچیەک هاتووە دەستم نەناوە بە ڕوویەوە هەر بەبێ مقابل بەخوا جاروا بە ساری خۆم چوومە بە ناو باخەکەیەوە ئامادەم هەچ کەسێک کێشەیەکی بێ بەبێ بەرامبەر بەبێ بەرامبەر یارمەتی دەست خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە جوتیاران و ئەو کەسانەی کە سەرقاڵن بە درەختەکانیان یاخود دکتۆر ئەڵێ بە دارەکانیان هیچ گرفتیان بۆ دروست نەبێت و ئەگەر هەر پێویستیشیان بە هەر ڕێنمایەک بوو پرس بکەن تاوەکو ئەو دەرمانانەی بەپی پێویست بەکاربێنن نەوەکو زیانیان هەبێت دووبارە سپاس بۆ تۆ دکتۆر دەست خۆش بێت.